بەندەکانی خوا و لەبەر دەرگای مانگێکی پیرۆز و مبارەکان، مانگێک کە خوای تەبارەکە وتەعالا لە تاوانەکانتان خۆشەبێ، دەرەجاتتان بەرزەکاتەوە. هەموو ساڵەکە ئینسان تاوانی کردووە، ئەم ڕەمەزانە ئەبێتە کەفارەتی هەموو تاوانەکانی کە ئەنجامی داوە، ئیلا مەگەر کەسێک تاوانی کەبیرەی ئەنجام دابێت. ورمضان إلى رمضان كفارة لما بينهن. الله أكبر. ئەو ڕەمەزانەی کەوا مایەی لێ خۆشبوونی تاوانەکانە، ئەو ڕەمەزانەی کە هەر لەگەڵ هاتنیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام مژدەی بە سەحابە ئەدا، قد جاءكم شهر مبارك، مانگێکی مبارەک هات، مانگێکی پیرۆز. إذا كان أول ليلة من رمضان صفدت الشیاطین ومردة الجن، یەکەم ڕۆژی ڕەمەزان هەر لەگەڵ یەکەم ڕۆژیە شەیتانەکان دەبەسرێنەوە، جنۆکە ماریدەکان کۆت و بەند دەکرێن. سەرنجی ڕەمەزان دەن. بۆ نەبێ سەرەتاکەی تایبەت بێ بە فەزڵێک و ناوەڕاستەکەشی فەزڵێکی تر و کۆتایەکەیشی فەزڵێکی تر. هەر لەگەڵ هاتنی ڕەمەزانە فەزیلەتەکان، ڕەحمەت و بەرەکاتەکان ڕوو دەکات، والحمد للە. هەر لەگەڵ یەکەم ڕۆژی ڕەمەزانە جنۆکەکان و شەیتانە ماریدەکان دەبەسرێنەوە. و ئەفەرمێ وفتحت ابواب الجنان فلم یغلق منها باب، دەرگاکانی بەهەشت دەکرێنەوە، ئامادەن بۆ عەبدەکان، وەرنە پێشەوە عەبدەکان، و غلقت ابواب او غلقت ابواب النیران، دەرگاکانی ئاگری دۆزەخ داخرێن. فلم یفتح منها باب، یەک دەرگای ناکرێتەوە، ونادی مناد، بانگکەرێک بانگەکا، یا باغی الخیر اقبل، بانگکەر بانگەکا، ئەی خێرویست وەرە پێشەوە، هلم وەرە پێشەوە، دەستپێشخەر بە، فرسەت هاتووە، دەرفەتت بۆ ڕەخساوە، بوارت بۆ گونجاوە. مانگی ڕەمەزان و قورئان و تەسبیحات هات. ویا باغی الشر اقصر، ئەی شەڕویست، ئەی خراپەویست دەستبەردار بە، واز بێنە، دەست هەڵگرە.